ئەم دەڤەرە کە نزیک بە 80 تا 100,000 کەس لە خەڵکی ئەڵەبجە لە خەڵکی شارەزوو لە خەڵکی ئەورامان بەهۆی 16ی سێ هێشتاوەشتەوە با بڵین پەرەوازە بوون چوونە ئێران چوونە ئەوروپا و بوون بە ئاردی ناودڕک. هیوادارین حکوومەتی هەرێمی کوردستان چۆن هەڵەبژەی کردووە بە پارێزگا کە جێی دەستخۆشی و جێی تەقدیرە، چۆن هەنگاوی سەرەتایی بۆ دەستی ئاوەدانی، بۆ ڕاکشانی کارەبا، بۆ ئاو، بۆ قوتابخانە، بۆ پارک، بۆ زانکۆ، بۆ ساحی نێودەوڵەتی گەورە، بۆ دیارشتی تر کردووە. هەڵەبجە برینەکەی زۆر گەورەیە، پێویستی بە لای جددیتر و لای گەورەتر هەیە. وەجێی خۆیەتی لێرەوە سوپاسی پەرلەمانی کوردستان بکەین کە ڕۆژی سێشەممە 16ی مانگ لە بەرنامەی تایبەتی خۆیان بۆ 33 ساڵیادی چیبیابارانی هەڵەبجە برایانمان لە پەرلەمان لەسەر جەم فراکسیۆنەکان بە سەرۆکایەتی پەرلەمانەوە کۆبوونەوەیەکی تایبەتیان کردو و ئیداری پارێزگای هەڵەبجەشیان داوەت کردووە. جێی تەقدیر و جێی ڕێزە سوپاسیان دەکەین و هیوادارین ئێمەی خەڵکی هەڵەبجە سەرەتا لە مامەسایانی ئاینی بەڕێزەوە کە مێژوویەکیان لە سەری سپی و لە ڕۆحی سپی بۆ خەزمەتی ئەم شارە هەیە لە حکوومەتی هەرێمەوە کە لە دوای 92 دەستی ئاوەدانی ڕاکێشاوە و دوای دروستبوونی یەکەم کابینە لە کۆمەڵانی خەڵکو و ڕێکخراوەکان، میدیاکاران، گەنجان، لاوان، قوتابیان، خوێندکاران کە سوکاری شەیدان ئەو ڕۆژە بەشکۆیەکی گەورە لە گەورەتر سەربەرزە سەربەرزتر ڕابگرین. نەمری بۆ کەسوکاری بۆ شەیدانی چیمیابارانی هەڵەبجە سەربەرزی بۆ کەسوکاریان بۆ کەسوکاری مناڵانی ونبوو بۆ سەرجەم ئەو کەسانەی کە لە ڕۆژی 16ی سیا بەهۆی تاوانی چیمیابارانی بەعسەوە تووشی نامەتی بوون. ئەنگێشنامەیەک و داوەت نانێرین. کارەساتی هەڵەبجە کارەساتی جەرگبڕ و تاوانی گەورەیە لە ویژدانی مرۆڤایەتی لەسەر ڕووی زەوی، واتە لە باکوور و باشووری زەوی، واتە لە وڵاتانی دراوسێ، واتە لە عێراقی فیدراڵ، واتە لە ئەوروپاش. بۆیە هەچ کەس دێت سەرەتا وتمان لەم مؤتەمەرە سەحافی و ئەعلانمان کردووە، هەچ کەس لە نزیکترین لە ناحیەی سیروانی پاڵ خۆمەوە دێ بۆلام تا قوتبەکان تا سوید و دوولی ئەسکەندنافی ئێمە لە پێشوازیین لە خزمەتیانێن بەخێر بن سەر چاو. داوەتی هەموویمان کردوون چێ دێ ئازادە.